شێرکۆ بەیانیت باش. بەیانی جەنابیشت باش بەیانی بیرەرانی باش. بەخێر هاتی سەرچاوان. دکتۆر ئەوەی کە وتم تەواو بوو کە وتم لە وەرزی هاویندا گرفتەکانی پێست زیاتر سەرهەڵدەدەن؟ بەڵێ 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 بە تەواوی بۆنە هەنێک گرفت هەیە زیاتر لە هاوینانا سەرهەڵێن و هەنێک گرفتیش هەیە عادەتەن لە زستانانا سەرهەڵێن. فەرقی هەیە بە پێی وەرزەکان و بە پێی جۆری واتە پێستەکە لە ئەگۆڕێ. وەرزێکەوە بۆ وەرزێکی تر بەڵێ گرفتەکان بەڵێ ئەگۆڕێ. گۆڕانکاری بەسەرە بەڵام ئەکرێ بڵێین لە هاوینا زیاترە. بەڵێ. کەواتە تیشکی خۆری ئەم وەرزە کە ئێمە ئێستا لە چلەی هاوینداین چ کاریگەریەکی هەیە لەسەر پێستمان؟ خۆی جارە پێست ویستم بڵێ بینەران زانیاریەکان هەبێ گەورەترین ئەندامی جەستەیانی لە هەموو ئەندامەکانی تری جەستە گەورەترە چەند فرمانێکی هەیە پێست یەکێک لە فرمانەکانی ئەوەیە کە وەکو دیوارێک یا وەکو جیدارێک وایە کە ئەندامەکانی تر ئەپارێزێ لە ئەو بەکتریا ڤایرۆس و تەنە بێگانانەی کە لە دەرەوەیانە بێنە ناوەوە پێست خۆی بەرگریەکە فرمانێکی تری پێست لەوەیە کە وەکو air conditioner ێک وایە بۆ نمونە دایمەن ئەندامەکانی جەستە لەو پلە گەرمی سابتی کە هەیە 37 زائید ناقس point سێ ئەیەڵێتەوە. فرمانێکی تری پێست ئەوەیە کە جوانیەک یا بۆ نمونە چۆن ئەڵێی شێوەی ڕوخسار دیاری ئەکا شێو ئیتر گەلێک فرمانی تر بەس بە ئینەکەی بە کوردیەکەی بۆن ئەوەی کە هەیە و بە کورتی و بە کوردیەکەی وەکو خۆشت لە ئەوەڵەوە بە کورتی و بە کوردی ئەو ئەو فرمانانەی پێ زۆر زۆر گرنگن کە باسمان کرد بەڵام کاریگەری ڕاستەوخۆ تیشکی خۆر بۆنە لەسەر پێستایە ئەوەی کە لەم وەرزی گەرمایە عادەتەن کە پلەکانی گەرما وەکو خۆت باست کرد لە ئێستا لە چلین پلەکانی گەرما بەرز بۆتەوە کاریگەری لەسەر پێستمان دروست کردووە هەم لە ڕووی ئەوەی کە ئایا پێستەکەمان وشک بێتەوە تووشی ئەگزیما بین یا ئەوەی کە پێستەکەمان تووشی پەڵە و ماڵەکە یا ئەوەی کە لە خراپترین حاڵەتە ئەوەی کە پێستەکەمان تووشی سەرەتانی پێست بێت. کەواتە گرفتەکان زۆرن. پێشەوەی کە بچینە سەر ئەگزیماکە بۆچی لە وەرزی هاوینە ئەم پەڵانە دروستە بێ دکتۆر عنی لە ڕووە زانستەکەی و هۆکارەکەی چییە؟ بەڵێ خۆی ئێمە بۆ یەکێکە پێست ڕەنگەکە ڕەنگ بۆیەکە لە ئەوانەی کە پێستمان بۆ نە بڵێ وەکو من ئەسمەرن یا ئەوانەی کە زیاتر ڕەش پێستن پێڵێن eumelanin یعنی ڕەنگی پێستەکە ڕەشەکە زیاترە لەوان زیاتر دەرەکەوێت نەنا دوو جۆر ئێمە دوو جۆر بۆ ئێمانەیە ئەوانەی کە بڵێ ئەسمەرن یا ڕەش پێست ڕەنگی پێست ڕەنگی پێستەکەی خۆی میلانینە دوو جۆر میلانین هەیە کە بە ڕەنگەکە بۆ یەکە ئەڵێن میلانین بەڵام دوو جۆر میلانینمان هەیە بە زمانێک سادە قسە بکەین دکتۆر بۆی کەم کەس تێبگا خۆی ئێمە ڕەنگ پێست خۆی پێست بێ ڕەنگە شتێک ئێستا لە ناو خۆمانە ئەڵێ سپی پێستە گەنم ڕەنگە ئەسمەرە پێم وابێ شش تۆن هەیە هەڵە نەبم لە پێستە بچووکترین یان یا بڵێم سادەترین یان یەکەمیان ئەوانەی ڕووسیەکانن کە زۆر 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 سپین زۆر سوور و سپین زۆر سوور و سپین ئەوەی تریشیان سوودانەکانن کە پێم وابێ زۆر زۆر هەر ئەخیرەکەی زۆر سوودانەکان ئەوەی بەس دانیان ئێستا ئێمە کامیانی ئێمە شش type مانە ینی شش جۆرمانە ئێمە عادەتەن لە type سین عادەتەن ئێمە سین کورد زۆری حسابە زۆرینەیەمان بۆنە type سین تر چواریشمان تایە تر دووشی تایە بەڵام زۆری ئێمە کورد بڵێ type سین ئەمە خۆی پێست بۆ نمونە شتێک ئەو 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 جۆرانە دیارەکە کە تۆ جۆری چەنەمی یا type ی چەنەمی شتێکە پێڵێن میلانین یعنی بۆیەی پێست ئەوە ئەگەر زۆر زۆر تۆخ بێ تۆ type ەکەت زیاتر بێت تا ئەبی بە type بۆنە چوار و پێنج و شەش و کە وەکو خۆت باست کرد میلانینەکەی زۆر زۆر بێ ئەگەر کەمتریش بێ بۆن منە ئیتر ئەوە کەمە بێتەوە بێ بە type دوو وەکو ڕووسەکان و تر ئەوەی کە قەوقازی و ئەوەی ئەوروپی ئەوە ستر بە کوردەکەی خۆمان سپی پێستەکان زیاتر اینجا ئێمە بۆنە ئەو ئەو میلانینە ئەو میلانینە دوو جۆرمان هەیە ئیۆ میلانینمان هەیە فیۆ میلانینمان هەیە لە ڕەش پێستەکانە هەر بۆ یەکەیە بەڵام پێڵن ئیۆ میلانین زۆر تۆخە بەڵام لە سپی پێستەکانە فیۆ میلانینە ینی بۆ نمونە ڕەنگەکەی کاڵترە وەک ڕەش پێستەکان نییە جا بۆ لە هاوینا بۆنە خەڵکەکە زیاتر تووشی پەڵا بێ وەکو پرسیارەکەت بڵێ یا تووشی بۆ نمونە ماڵە ئەبێ یا پێستی ڕەنگ بۆنە زۆر تۆخە بێتەوە ئەم تیشکە خۆرەکە بەرمانەکەوێ وەکو مەناعەیەک بۆ پێستەکە بۆی کە پێستەکە خۆی بپارێزێت لە زیانەکانی ultraviolet تیشکی سەرووەنەوشەی کە ئەمانە carcinogenic ن یعنی بۆ ناتوانن سەرەتان لەسەر پێست دروستکەن جگە لە پەڵە و ماڵە بڵێ لە حرە حاڵەتە خراپەکانە ئێمە. تەبعەن کە ئەڵێم carcinogenic یا بۆنە سەرەتان لەسەر پێست ئەمە ڕێژەکەی زۆر زۆرە ئێمە داتامان نییە بەڵام لە ئەمریکا ئەڵێ لە دوای 70 ساڵیەوە لە یەک لە هەموو پێنج کەسێک کەسێک تووشی سەرەتانی پێست دەبێت ئەنی ڕێژەوە زۆر زۆر تۆ لە پێنج کەس یەکێک لە دوای 70 ساڵیەوە توژە بێ ئەنی پێستەکە وڵەیە میلانینێک یا بۆیەکی زیاتر دروستکات چونکە ئیشی میلانینەکان ئیشی ئەم بۆیانە هەڵمژینی یا تیشکدانەوەی ئەو تیشکە خۆرە یا ultraviolet زیان بەخشانەیە کە یانەوێ بەر پێستمان کەون. بۆ ئەوەی کە ئێمە زیاتر خۆمان پارێزین ئەبێ بۆیەکی زیاتر دروستکەین. بۆیەکی زیاتر یعنی ڕەنگێکی تۆخی زیاتر یا بۆنە پەڵەیەکی زیاتر یا بۆنە ماڵەیەکی زیاتر یعنی تۆ ئەمە بەرگریەکە یا مەناعەیەکە پێستەکە دروستیەکە بۆ ئەوەی کە بۆ لەم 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 تیشکە زیان بەخشانە خۆی پارێزێ میلانینێکی زیاتر بۆیەکی زیاتر یا ڕەشبوونێکی زیاتر دروست دەبێت لە پێستەکە کاتێ پێستمان زیاتر بەرخۆر باشە ئێستا بۆ ئێمە ئەو ئەوەی کەوەی تێ ئێمە ڕەنگە لە tone ی سێ بین درستە لە type ی سێ ما بین کاریگەری خۆر لەسەر ئەم جۆرە type ە زۆرە یاخود کەمە باشە لە ئێمە مامناوەندی مامناوەند ئێمە بە حکمی بۆ خۆی شتێک هەیە لە جسما بڵێ هەر لەگەڵ دروستبوونی ئینسانەوە پێڵەن adaptation ینی بۆ نەتوانای خۆ گونجاندن لەگەڵ بیەکە و دەوروبەری ئەفریقیەکان لەبەر ئەوەی بۆنە لە هێڵی ئیستیواین و یا بۆ نمونە شوێنەکانیان زۆر گەرمە ڕاستەخۆ تیشک و خۆر بەردەوام بەریانەکەوێ ئا ڕەنگی پێستیان گۆڕاوە ئیتر هیچ بڵێ سپیتیان نەما هەموویان ڕەشن ئەمە خۆیان لەگەڵ بیەکە گونجاوە چونکە میلانی بۆ ئەوی میلانینێکی زیاتر دروستکەن بۆی زیاتر ئەگەر پەڵەیەکیشیان هەبێت دکتۆر ڕەنگە هەر دەردەکەوێت هەنەوە دیار نییە پەڵەکە لەوە چێ بە سپی دەرکەوێت یان. عەکسە بێتەوە کات. عەکسە. نا خۆی بۆ نمونە تیشکی خۆریش کە ئەوەنە بەریکە و جاری وایە سپیبوون درو ینی بەڵی بۆیەکان بە هەمووی بۆیەکانیش لە ناوە تووشی سووتانێکە تووشی بێرنیەکە ئیتر پەڵەکە جاری وایە بە سپی دەرەکەوێت لەو جۆرە پێستانە. لە ئەوەی کە ئەبێتە بەڵەکی بەڵێ بەڵێ ئەوان جۆرێک لە جۆرەکانی ئەوە بابەتەکەی ئێمە نییە گەر حەزکرد باسی بەڵەکی هێشت با جارێ باسی ئەمەیان بکەین باش بەڵام بۆ نمونە لە لە لەو شوێنە ساردەکانە یا لە شوێنە قوتبیەکانە ئەم بۆی پێ پێست معنی پێویست نەبووە ینی ئەوەنە خۆر بەر خەڵکەکە نەکەوتووە تا پێست وا خۆی ڕابێنە لەگەڵ ئەو بیئەیە لەگەڵ ئەو جەوایە کە بۆ نمونە میلانینێکی زیاتر یا بۆیەکی زیاتر بۆ پێست پێویست بێت و دروستی کا دروستی نەکردووە پێستەکە بە شێوەی سپی ماوەتەوە و هیچ مشکلەی نەبووە چونکە خۆر لەو مەنتیقانە وەنە کەمترە ئەوەیە پێڵێن adaptation یا خۆتوانێ دکتۆر قسەیەک کرێ لە ناو خۆمانە ئەڵێ ئەو کەسانی کە سپی پێستن کەمتر پەڵە لەسەر دەموچیان دروستە بێ زیاتر ئەسووتێن بەس ئەوانی کە ئەسمەرن پەڵە زیاتر لەسەر دەموچیان دروستە بێ کەمتر ئەسووتێن ئەمە دروستە؟ بەڵێ بەڵێ ئەمان چووکە سپی پێستەکان ئەو بۆیان نییە کە بەرگری بکا لەو تیشکە زیان بەخشانە یا لە تیشکی خۆر ڕاستەخۆ بەریان نەکەوێت ڕاستەوخۆ هیچ بەرگە ناگرن یەکسەر تووشی سووتانە بن یعنی بە قۆناغی پەڵە یا بە قۆناغی ماڵایە کەمتر ئەڕۆن بۆیان تێناپەڕن یەکسەر پێستەکان هیچ بەرگە ناگرێ و ڕاستەخۆ ئەسووتێن ئێمە بۆ بۆیە ئەم میلانینە بڵێ خی گەورە دروستی کردوە لە پێستمانە بۆی کە ئێمە نەسووتین یعنی لە مەگزیمەم لە هەر حاڵەتە خراپەکە تووشی پەڵەیەک ببی نەک سووتان خۆ تۆ زانی مۆنە پەڵەیەک زۆر مشکلەی نییە لە چاو سووتان تۆ کە پێستەکەت کە سووتا ئەو کاتە بۆ نمونە زیانەکەی چەند ئەوە نەترە بێ دروستە ئەوەیە مەوزوع دروستە پەڵەکان دکتۆر کاتیە یاخود ئەکرێ هەمیشەی بێ ئەمانی کە دروست دەکرێ دروست دەبێ بەڵێ ئەو پەڵان عادەتەن پەڵەی هەمیشەیمان نییە بڵین تا هەتا ئەو کەسە پەڵێ ئێستا بەتایبەتی لەم سەردەمەی ئێستامانە زۆر جار پەڵەی ماڵی مناڵی پێڵەن شتێکی وایە ئەمەی کە بەڵێ خۆی ماڵە عادەتەن عادەتەن من شێوە زانستیەکەی بازەکەم ئێمە ماڵە وا تێگەشتین بڵێ هەر یەکێک ژنێک حامیلە بێ لە دوای مناڵبوونەوە پەڵێک لە دەموچاوە دروست پێ ئەڵین ماڵە بەڵام ئەوەی کە ئێمە لە کتێبا خوێنومانە و شێوە زانستەکەی ماڵە ئەتوانێت لە ژنێک دروست بێ کە حامیلەش نەبێ لە کچی شا دروست بێ و لە پیاوی شا دروست بێ یعنی شتێک نییە ینی پێڵێن بە ئینگلیزی پێڵێن یا بە ناو زانستی پێڵێن melasma melasma لە پیاوی شا دروست ئەکرێت دووگیانەکە قۆناغی دووگیانەکە هۆکارێ بە بۆی کە ئەمە زیاتر دروست بێ بەڵێ خۆی بەهۆی کەمی ڤیتامینات و شتانی کە لە گۆڕانکاری هۆرمۆنی لە جەستەیا دروست ئەو گۆڕانکاری هۆرمۆنانی کە بەسەر جەستەیا لە قۆناغە جیاوازەکانی pregnancy یا بۆنە حامیلەیە ئەوە ئەوە وا ئەکا بۆ ئەم زیاتر معرەز بێ بۆی کە تووشی ئەم ماڵەیە بێ بەڵێ یەکێک لە هۆکارەکان ئەوەیە کە هۆرمۆنەکان تێکەچێ لە کاتی حەملا تووشی ماڵە ئەبێ ئەوەیە بڵێ لەوە بەڵام ماڵە شەر نییە لە حامیلیا دروست بێ لە خەڵکی ئاسایی بەڵام زوو چاک نابێتەوە دکتۆر دروستە ئەمە دوو جۆری هەیە ئەویش دوو جۆری بەڵێ بەڵێ دوو جۆری هەیە جۆرێکی هەیە superficial ە ینی بۆنە هەر بە سەر پێستەکەوەیە زۆر قوڵ نییە جۆرێکیشی هەیە deep ە ینی قوڵە بۆنە سەیری ماڵەکە ئەکەی ڕەش دەرناکەوێت شین دەرەکەوە نە قوڵە. یعنی ها سەیری ئەگەر بە تایبەتی ئێمە وەکو بڵێ پزیشکە سەیری ماڵەکانەکەین سەیرەکەین ئەو ماڵەیە ڕەشەوە ئەتیادی بە چاو هەستی پێکی بە چاو ئێمە جیازی تایبەت بە خۆشیمانەیە ultraviolet تیشکی سەروەنەوشەی ئێمە جاری وایە بەکارێنین بۆ ئەو جۆرە ماڵانە بزانین ڕەنگەکەی تا چەندێکە گۆڕێ کە تیشکەکەی لێیت کە تۆ سەیری ماڵەکە ئەەکەی سیرەکەی بۆ عادەتەن ڕەشە نەخۆشەکە بە عکسەوە تێکا کاڵێ ئەڵێ پێستم ڕەش بۆیە ماڵەکەم ڕەشە خراپ بەڵام ئەوەی کە ڕەش دەرەکەوێ ئەمە بڵێ prognosis ێک یا بڵێ داهاتوویەکی باشی ڕوا چونکە لەسەر پێستەکەیە زۆر قوڵ نیە بەس ئەوەی مشکلەکەمان لەگەڵ چی ئێمە لەگەڵ ئەوەی کە ماڵەکەی قوڵە شین دەرەکەوێ ینی زۆر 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 تۆخ دەرناکەوێت شین دەرەکەوێت لە ژێر پێستەکەیە ئەوە بڵێ ئەو عیلاجانی کە تۆ بەکارێنی زۆر کاریگەری نییە ئەو لەیزەرانەی کە تۆ بەکارینی بۆ لابردنی ئەو ماڵانە زۆر کاریگەری نییە زۆر قوڵە. ئەی باشە دکتۆر ئەو کەسانەی کە دەموچاویان نوکتە نوکتەیە بڵێ خاڵی هەیە زۆر جار لە کوردەواری خۆماناڵێ دەموچاویان شڵە بەڵێ ئەمەش بە هەمان شێوە لەگەڵ هاتنی وەرزی گەرمایە و خاڵانە تۆخە بێتەوە بەڵێ بیزەبت. ئەمەش هۆکاری تایبەتی خۆی هەیە هەر بەرزبوونەوەی پلەکانی گەرما یان هۆکاری تری هەیە چ بەڵێ. دروستبوونەکەی چ تۆخبوونەکەی؟ خۆی زیاتر ئەم جۆرە شڵی عادەتەن ئەکرێ ویراسی بێ ویراسی بێ بۆنە عادەتەن ئەم ماڵە یا ئەم بنەماڵەیە شەڵیان زۆرە. زیاتر ئەو کەسانەش تووشە بن کە زۆر زۆر سوور و سپیان زۆر سپین ئەوانە زیاتر تیانە دەرەکەوێت بیزەبت وایە ئەمانە بڵێ کە لە زستانانە زۆربەی کات عیبیان نییە بڵێ مشکیلیان نییە تر لە دوای تیشکی خۆر نامێنێ زۆر کاڵە بێتەوە زۆر بڵێ هەستی پێناکەی بەڵام کە بوو بە سەتای بڵێ هاوین و ئیتر لە کۆتایی بارە ئیتر ئەوانە مشکلەکانیان دەست پێکاویان بۆ عیادەکان بۆ لامان ئێمە بۆ چارەسەر عادەتەن ئێمە چارەسەری بنبڕیان پێ ناڵین ناڵین ئێمە ئەتوانین ئەو ساڵێکەوە بۆ ماوەی و پێستەکەش بۆ نە تازە وا ڕاتۆ شەڵەکان دروست کاتەوە دروست کاتەوە ئێمە بڵێ ئەم هاوینە ئەتوانین بڵێ ئەم هاوین ئەوە لەیزەر و بڵێ کۆمەڵێک میکانیزم و تەقشیر و کۆمەڵێک شتەیە بۆ تەکەین ئەتوانین لەم ئەم بۆ ئەم ساڵ بەڵام لە بۆ ساڵێکی تر احتیمال هەم دیسان هەڵباتەوە یعنی ئەمە شتێک نییە بڵێ ئیتر پەڵەیەکی ماڵەیەک ئێمە چارەسەرمان کرد تر جارێک تر بۆنە ئەم پەڵە لەم بەم ماڵە لەو شوێنە نایەتەوە احتیمال لە شوێنی تر بەس لەوە نایەتەوە بەڵام شەڵەکان ناشڵی عادەتەن دروست دەبێتەوە ساڵانە لە زستانە باشە لە هاوی ناخراپ لە هاوینا خراپە بێت دکتۆر هەموو ئەم گرفتانەی کە باست کرد لە پەڵە لەمەی کە دەموچاوی شڵە بێت لە ماڵە جۆری پێستەکە لە پێستی وشک یان پێستی نۆرماڵ یان پێستی چەور هیچیان کاریگەریەکی هەیە لە کامیانیان زیاتر دەرکەوێت؟ عادەتەن بڵێ کاریگەری جۆری پێستەکان بڵێ بۆ پێستی وشک و بۆ پێستی چەور و ئەمانە پێستی چەور توانای بەرگەگرتنی زیاترە بۆ ئەم هەموو ئەم ڕووداوانە پێستی وشک عادەتەن حەساسە هەستیارە عادەتەن وا ئەکا تیشک تیشک بڕێکی کەمتر بە خۆر تووشی ئەو ماڵە و پەڵانە ئەبێ تووشی ئەم سووتانانە ئەبێ یعنی تۆ ئەڵێ بۆنە sensitive skin یعنی بۆنە پێستێکی هەستیار ئەوە زیاتر معرەزە بۆی کە تووشی پەڵە ببێت تووشی سووتان ببێت تووشی جۆرەکانی بەکتریا و ڤایرۆس و بۆنە ئیلتیهاباتی پێست ببێ تووشی جۆرێک هەستیاری بێ کە لە ڕێگەی بەرکەوتنی تیشکی خۆرەوە بەری ئەکەوێ تووشی خوران بێت تووشی ئاوسان بێت تووشی توێشەڵان بێت ئەمانە زیاتر معرەزن لە پێستە وشکەکانە بۆ پێستی چەور زیاتر بۆ کۆمەڵێک نەخۆشی تر و بڵێ وەکو زیبکە و چەوری پێست و کۆمەڵێک حساسەتی تر هەیە کە بەهۆی ئەو زۆربوونی چەوریەوە دروست دەبێت هەریەکان بەشی خۆی تر هیچیان نە زۆر چەورەکە باشە نە وشکەکەش بڵێ باشە بەڵام لە بینی نۆرماڵەکە نۆرماڵەکە اعتیادی یعنی باشە دکتۆر یەکێک تر لەو گرفتانەی کە لە پێشەکیکەش ئاماژەم پێدا و خۆش لە قسەکان ئاماژەت پێدا وشکبوونەی پێست یاخود ئەکزیمایە بەڵێ هۆکاری ئەم ئەکزیمایە کە ئەوەی لە وەرزی هاوینە زیاتر دروستە بێ یاخۆ ڕوو لە زیادبوونەکە تەنها بەرزبوونەوەی پلەکانی گەرمایە یاخودەوە تا لە وەرزەکانی تریشا بوونی هەیە وایە خۆی ئەکزیما نەخۆشیێکی درێژخایەنی پێستە لە ڕێگەی تێکچوونی خانەکانی پێستەوەیە یانی ئەمە شتێک نییە لە خۆیەوە دروست بێ کۆمەڵێک مەواتە یا پرۆتین هەیە لە پێستا پێڵێن filaggrin و بۆنە هەنێک بڵێ ceramide مان هەیە یا بۆ من هەنێک ئەوەی کە پێستەکە خۆی lubricant ینی خۆی پێستەکە چەورەکە هەنێک هەنێک پێست خۆی خۆی چەورەکە ینی بۆ منە کۆمەڵێک ڕۆن یا کۆمەڵێک مرەتەبات لە پێستەوە دەرەچێ بۆنە پێستەکە خۆی شێدارەکاتەوە و ناهێڵێ خانەکانی پێست تووشی وشکبوونەوە و داخوران و تووشی ئێگزیما بن. بەڵام لەم کەسانە عادەتەن ئەم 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 بیئەیان تێکچووە ئەم ئەم پڕۆتینانیان تێکچووە بۆ نمونە یا ئەم جۆرە چەوری کە پێستەکە شێدارەکاتەوە لای ئەوان کەمە دروست ناکرێت چونکە ئەو خانانە پڕۆتینانەی کە ئەم چەورە دەرێن لە ناوچوون یا بۆنە فرمانیان تێکچووە. عادەتەن ئێکزیما لە وەرزی زستانیشا نابێ بۆ نمونە وشکی و ساردێکی زۆری بەرکەوێ لە وەرزی هاوینیشا ئەبێ کەسەکە وا نەبێ زۆر گەرمای بێت و پێستەکەی بەهۆی ئەو تیشکە خۆرەوە هەموو ئەو چەوری و شلانی کە لە پێستەکە هەیە بۆ نمونە بێ هەڵم بێت و پێستەکە وشک کاتەوە. ئەکرێ بۆ ماوەیی بێ ئەوەش دکتۆر؟ بەڵێ بۆ ماوەیی کاریگەری ڕاستەوخۆی لەسەر ئێگزیما هەیە ئینجا پێستەکە نابێ وا بکەی کە کەسەکە ئەوەنە گەرمای بێ ئارەقێکی زۆر بکاتەوە چونکە ئارەقکردنەوەی زۆر بە تایبەتی بۆ ئەوانە ئێگزیمان هەیە ئێگزیماکان بەرەو خراپی ئەڕوا و تەنانەت جاری وایە تووشی لە ئێگزیما خراپتریش ینی ئەو شوێنە ئێگزیمایە تووشی ئیلتیابات و هەنێک جار بۆ زۆر جار عادەتەن ئێگزیماکە ئەخورێ ئەونەی ئەخورێنی ئەونەی ئەخورێنی برینارە بەڵێ بەڵێ دروستە بیزەبت وایە خۆی ئێگزیما ئەوەیە کە تۆ ئێمە وەکو پزیشک عیلاجی دوو شتیانەکەین بە ئێگزیما زۆر بەلامانەوە گرنگە یەکەمیان شێدارکردنەوە یا بڵێ مرەتەبکردنی پێستەکە هەنی شێدارکەرەوەیان بۆ نووسین دووەمیان نەیاڵین حساسیەتەکەی هەستیارەتەکەی چکەوە بڵێ جۆرەکە لە هەستیارەتی بڵاو ئەبێتەوە نا لە کاتی خورانەکە کە بخورێ ئەم لە کاتی خورانەکە ناتوانێت نەیخورێنێ کە ئەیخورێنێ بۆنە بریناریەکە ئەوەی تر تەبقە پێستەکە زیاتر بۆنە تووشی ئێگزیما ئەکا یا تووشی داخوران و سووربوونەوەی ئەکا یانی ئێگزیماکە خراپتر ئەکا یانی ئەو ئەو دوو خاڵە بەلای ئێمەوە وەکو پزیشک زۆر گرنگە وا نەکەین کەسەکە هەست بە خوران بکە یا دەست scratching ینی بۆنە itching scratching sequence بۆنە ئەم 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 زنجیرێ ئێمە ئەمانە تێکی بشکێنی بۆنە itching یعنی بەڵی خوران scratching ئەوەی کە بڵێ ئەی خورێنێ و ئەی ڕوشێنێ بریناریەکە ئێمە ئەمانە ئەو ئەوە دروست نەبێ بۆ نمونە هەم itching ەکە ئەم خورانەکە نەیەڵین بۆ ئەوەی بۆ ئەوەی چی بۆ ئەوەی بۆی برینار نەبێ بۆی بۆ نە scratching یا ڕوشان دروست نەبێ بۆی ئەو ئەو شوێنانەی کە لە جەستەیا زیاتر تووشی ئەکزیما بێ زیاتر کوێ و کوێن دکتۆر بەپێی ئەوەی کە ئێوە نەخۆش زۆر ڕووتان تێکات وێنە لاتان بەپێی تەمەنە جیاوازەکان ئەگۆڕێ عادەتەن لە مناڵی بچووکە دەموچاو زیاتر تووشی ئەبێ ڕوومەتی سەیرەکەین ئەڵێن زۆر ماچی مەکەن یا چونکە لەناو لیکیشە لە ناو دەمیشە کۆمەڵێک بەکتریا کە ڕوو هەیە چکە ئێگزیما ئێمە لە بیدایەت وتمان بۆ نمونە یەکێک لە فرمانەکانی پێست وەکو جیدارێک وەک دیوارێک وایە نایەڵێ بەکتریا و ڤایرۆسی دەرەوە بچێتە ناو پێستەکەەوە یا بەشەکانی لەشەوە ئەم مناڵە بۆنەکە ئەم تووشی ئێگزیما بۆ سەر ڕوومەتی سوور بۆتەوە بۆنە تەبەقە پێستەکەی نەماوە ئەو جیدارە بەرگریە زۆر لاواز بووە کە ماچیەکەی هەموو ئەم بۆنە میکرۆبە زیان بەخشانەی کە لەناو دەمی کەسەکە هەیە بۆنە ئەتوانێ بچێتە ناو پێستی کەسەکە و تووشی هەستیارەتی یا حساسیەت تەنانەت ئیلتیهابیشی بکە بۆی ئەوانەی کە ئەو مناڵانی زیاتر کە تووشی ئێگزیمایە و شیبوونەوەی پێست بوون بەردەوام تووشی کۆکە ئەبن تووشی بۆن هەڵامە تووشی قوڕگێشە ئەبن مەناعەیان لاواز ئەبێ بەرگریان لاواز ئەبێ بە کوردیەکەی خۆمان. ئەگزیما ئەگوازرێتەوە دکتۆر یاخود نا ئەگزیما لە کەسەوە بۆ کەس ناگوازرێتەوە ئەبێ ئیلا پێستەکە خۆی ئەو پڕۆتینانەی تێکچوو بێ عادەتەن ئەو شێوە زۆر جار کەسێک کە گەر ئەگزیماکەی بە ڕادەیە بێ زۆربە ڕەنگە ترسێک هەبێ بەرامبەری وا ئەسکا گە بەرکەوتنی هەبێ لەگەڵ یا بگوازرێتەوە. مشکلی ئەگزیما ئەوەیە کە زۆر جار کەسەکە لەگەڵ سەدەفیشا تێکەڵیەکە سەدەف بووە نەخۆشێکی زۆر بڵێ لە ئەگزیما قورسترە لە ئێگزیما ئیزعاجترە و توێشەڵان و تەنانەت بەشە جیاوازەکانی لەشیش زیاتر ئەگرێتەوە بۆ تەنانەت سەر و قژیشی و ئاکاوانە توێشەڵیان بەسەر پشتێکەوە بەیانیان سیرەکەی هەمووی سپی کردووە. ئێگزیما بڵێ ئێگزیما نەخۆشی جیاوازن دوو نەخۆشی جیاوازن ئێگزیما ئەوە قورس نییە وەکو ئەو چارەسەرەکەشی ئەوەنە قورس نییە بڵێ وەکو سەدەف بەس خەڵکی خۆمان کە ئێگزیما ئەگرێ عادەتەن چونکە ئەمیش توێشەڵانی هەیە ترسێک لای پیا بێ وا ئەزانێ بۆن ئەمە تووشی سەدەف بڵێ بۆ عیادەکانی مە ڕۆژانە ئەیبینین لە خەسخانەش پێن بۆ لامانەی بین بەڵام وەکو بڵێ زانیاریەکی بەسیت کە بینەرانیشان بێ عادەتەن ئێگزیما توێشەڵانەکەی سپیە بەڵام هی سەدەف silver یە ینی بڵێ چۆن ئەڵێی ئەستورترە ئەستورتر و ڕەساسی بڵێ silver ە ینی وەکو ئێگزیما هەر سپیە ینی تەنکترە و بۆ نمونە سپیە بەڵام ئی سەدەف silver یە ینی ڕەنگێکی وەکو زیوی هەیە زیاتر تاوەکەوەی کە سپی بێ بڵێ ئەوە یار بۆ شتێکی بەسیت بەڵێ بینەران باش دکتۆر لە قسەکان تاماشت بۆدا کەوت نەخۆشیکی درێژخایەنە بەڵام لە هەندێک کەسا زیاتر وەرزێکی دیاری کراوی تر هەیە پاییزە هەیە زستانە هەیە هاوینە یاخود هەیە لە بەهارە ئەمە دووچاریە بێتەوە یان سەر هەڵەداتەوە ئەمەیان هۆکارەکەی هەستیاری کەسەکەیە بەو وەرزە کە ئەمەی تیا دروستە بێت؟ بەڵێ ئێستا ئێمە لەگەڵ ئێگزیما شتێکمان هەیە پێڵێن atopic dermatitis atopic dermatitis ئەوەیە کە هەم لە فامیلیەکە هەم لە خانەوادەکە هەم نەخۆشیە هەیە هەم لەگەڵ بۆن ئێگزیماکەشە لەگەڵ ئێگزیماکەشە کۆمەڵێک هەستیارەتی تریشی هەیە بۆنە بە بۆن بە تەپوتۆز بۆنە تەنانەت بە عەتر و معەتەر و ئەوانەش کەسەکە تووشی حەساسە بێ و بە تایبەتی بۆنمونە هەمانە لە بەهارانە بە بۆنی ئەو گوڵ و ئەو شتانەی کە لە بەهارانە هەیە زیاتر تووشی حەساس تووشی پژمە یەکا تووشی سووربوونەوە یەکا لەگەڵ ئێکزیماشی هەیە هەشمانە بۆنە لە وەرزی زستانانە بۆی ئەو وەرزە وشک و ساردەی کە بەری ئەکەوێ حەساس ئەبێ پێستەکەی توانای بەرگەگرتنی نییە ئەم تەبەقە چەوری کە لە خەڵکی ئاسا هەیە لە کەسی ئێکزیمایە نییە لەبەر ئەوە بۆنە کەسەکە زیاتر لە وەرزی زستانە یا وەرزە ساردەکانە بە تایبەتی ئێمە مناڵ ئەبینین بۆنە دەست و ئەمانەی هەمووی سێرەکەین خڵی تووشی خڵیشان بووە هەر ئێکزیماکە بەوە نەوەستاوە توێشەڵانێک بێت تووشی قلیشان بوو تانان جاری وای خوێنیشی لێت ئەوەنە بەهۆی وەرزە سەرماکەوە ئەمان عادەتەن بڵێ ئەگۆڕێ بە پێی وەرزەکان. چارەسەرەکەی چییە بێت دکتۆر؟ تەنها ڕاگرتنی خوران و برینارکردنەکەیەتی یاخود چارەسەرێک هەیە کە بتوانێت چاکی کە؟ بەڵێ ئێمە عادەتەن ئەوەی کە هەیە ئەم دوو step ە یەکەمیان شێدارکردنەوە زۆر زۆر مهمە بە کوردیەکەی بۆ نمونە بە کورتیەکەشی تازە تۆ هەروا هێنا و لاوەڵەوە کوردیەکەی بە کوردیەکەی دوو جۆرە چارەسەرەکەی یەکێکیان ئایدی نەخۆشەکە خۆیەتی نەخۆشەکە خۆی ئاگای لە خۆی بێ وریا بێ کۆمەڵێک ڕێنمایی هەبێ کۆمەڵێک ڕێنمایی خۆی ئەبێ جێبەجێکە نابێ زوو زوو خۆی بشوە نابێ بە ئاوی گەرم خۆی بشوە نابێ لە حەمامە زیاتر معنی ئەبێ کەمتر لە دەقە بمێنێتەوە نابێ زۆر لەو زیاتر بمێنێتەوە نابێ لفکە بەکاربێنێ تر بە جۆرە جیاوازەکانی ئەبێ سابوونی هەیە بڵێ ڤیتامین یا گلیسرین ئەوانە جۆری تایبەتە ئێمە بۆیانە نووسین ئەوانە بەکاربێن بۆی پێستیان وشک نەبێتەوە و عادەتەن جلەکانی ژێرەوە نابێ خوری بێ چونکە ئەوە ئەستارەتی دروستەکە معتەر هەموو ئەو عەتر و شتانەی کە دکتۆر نابێ خوری بێ نابێ لایلۆن بێ خوری و نایلۆنی شەردووکیان حەسە هەستیارەتی دروست دەکەن بۆ پێستەکە عادەتەن لۆکە زیاتر بڵێ قوتن کۆتن زیاتر بۆ پێست کێشە دروست ناکە عادەتەن اینجا ئێمە جگە لە سابوون و ئەو شتانی کە تایبەت بۆیانە نووسین لەگەڵ ئەوەشا بۆ نمونە وەکو باسم کە عەتر و معەتەر و ئەوانەش نابێ بەکار بێنن ئەوانەی کە بە تایبەتی هەستیارێتیان هەیە پێستیان هەستیارە و نابێت تەپوتۆز و کۆمەڵێک شتەی ژینگە هەیە ئیش هەنە ئیش هەیە بۆ نمونە ئەوانەی کە لە دارتاشن یا ئەوانەی کە لەنا لەگەڵ خەڵوز و شتا کە بەڵێ کۆنتاکتیانە ئیشەکانیان ئەنی یا فیتەر و ئەمانەی کە لەگەڵ کۆمەڵێک مەوادی بڵێ نامۆیە کۆنتاکتیان هەیە ئیشەکە هەنێک کەس هەیە بە ئیشەکەی تەنانەت بگۆڕێ ئێمە پێیان ئەڵێین ئەبێ یعنی ئەوەنە ئیزعاجی کردو ئەوەنە بێزاری کردووە کاریگەری هەیە ژیانی نەماوە شەو تا بەیانی ناخەوێ لەبەر خورانەکەی ئێمە عیلاجیشی بۆ ئەنووسین جاری وایە کۆنترۆڵ نابێ سەر لەسەد یعنی ئەبێ ئەبێ دانیشە ئیشەکەی بگۆڕێ بەڵێ لە ئەمە شتێکی بڵێ زانستیە عیلمیشە ئەڵێ ئەبێ بڵێ job ەکەی ئەتوانێت بۆنە change کا بێ بڵێ لە چکە لەگەڵ جسمیا لەگەڵ ئاوهوای خۆیان ناگونجێ ئەبێ بیگۆڕێ ئەمە ئەوەی کە لەسەر نەخۆشەکە خۆیەتی ئەوەی کە لەسەر دکتۆریشە ئەوەی کە باسم کە بێ مرەتەبی بۆ بەکاربێنین ئەم خورانەی بۆ نەیەڵین کۆمەڵێک هایدرۆکۆرتیزۆن و کۆمەڵێک ستیرۆیدیشە ئێمە ئەتوانین لەگەڵیا بینێ بۆی کە پێستەکە بتوانێ خۆی دروست کاتەوە بتوانێت ئەو چەوریە تەبیعی کە لە پێستا دروستە بێ پێستەکە بتوانێت دروستی کاتەوە و پێستەکە بۆ نەخانەکانی بە شێوەیەکی ئاسایی گەشە بکات. بەڵێ کەواتە خۆپاراستن باشترە لە چارەسەرکردن. باشە دکتۆر خەریکە ئەگەینە کۆتایی تەوەرەکە لەسەر پاراستنی پێست بە گشتی لەم وەرزەیا پێویستە ئێمە چی بکەین چۆن پێستمان بپارێزین لە بەکارهێنانی دژەخۆر بەکارهێنانی چاویلکە جلی داپۆشراو نازانم هەم ئەو شتانەی کە لای ئێوە گرنگە بکە وەڵی ئێستا بۆ ئەوەی کە لە بەڵێ شێوە عیلمەکەی ئەڵێ ئەبێ بۆ نمونە کڵاو بکاتە سەری و چاویلکە و کۆمەڵێک شت ئەمانە تا ڕادەیەک عینێک بەڵام چەتر و کڵاوکردنە سەر تۆ تا ئێستا بە لە ئێمە نامۆ ئێستا وەرە لە ناو بازاڕە من چەترێک بەدەستەوە گرت خەڵک بە نوعێکی تر یا ئەڵێن زۆر خۆی خۆی زۆر خۆشەوە کەسە یا تر شتێکت پێ ئەڵێن ینی بەڵام ئەوی کە ینی ممکنە ینی ئەکرێ لە لای خۆمان دژە خۆر شتێکی احتیادیە بۆ نمونە دژە خۆر کرێمێکە پێشەوەی بچیتە دەرەوە بەکاری بێنی لە سەعات دە بۆ دووی دوانیوەڕۆ عادەتەن لەو کاتانەیە نەچیتە دەرەوە باشە چونکە ئەوە تیشکی ultraviolet یا تیشکی سەر وەنەوشەی کە ئەوەی زیان بە پێستمان ئەگەیەنێ پەڵە و ماڵە و سەرەتان دروست دەکات ئەوە تر لە لوتکایە لە هەرە زۆرەکایەتی شێدارکەرەوە بەکاربێنی مڕەتەب ئەوانەی کە پێستیان وشکە عادەتەن بە شوێنە سێبەرەکان بڕۆن ینی زۆر ئەوەی کە زۆر زەرور نەبێ خۆت لە تیشکی خۆری ڕاستەخۆ بە دوور بگری باشترە لەگەڵ ئەوەشا ئاوێکی زۆر بخۆنەوە شلێکی زۆر بۆ پێستیان میوەیەکی باش بخۆن بۆی کە پێستیان بە بەرە وشکی بە خواردنەوەی باش و بڵێ پێستەکە وا بکە کە بتوانێت ئەو شێداری خۆی یا یەکێک لە فرمانەکانی پێست کە وتمان وەکو air condition وایە بتوانێت ئەوە ڕاگرێ بۆ ئەندامەکانی ناوەش زیان بە ئەندامەکانی ناوەش نەگەێنێ بۆی ئەو وشک بوونەوە یا ئەو تیشکە خۆرە زیان بەخشانی کە دکتۆر هەمیشە پزیشکانی بواری پێست یان بڵێ ئەوانەی ئێسکیش زۆر جار باس لەوە کەن کاڵێ خۆدانە بەرخۆر بۆی کە تووشی ئێسکە نەرمە نەبن بۆی کە ڤیتامین دی وەرگن ئەم ئەم خاڵانە زۆر باس دەکرێ ئێمە لە کوردستانە پێویستمان بەوەیە خۆمان بینە بەرخۆر ئەگەر پێویستمان پێێتی لە وەرزی هاوینە پێویستمان پێێتی وەڵا ئێمە وەکو کورد بەعام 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 بڵێ کورد هەمووی کە فاسی ڤیتامین دی ئەک زۆربەی ناڵێم بڵێ هەر هەمووی بەڵام زۆربەی فەر بڵێ ڤیتامین دیمان کەمە لەوانەیە research نەکراوە ینی بۆ نە بەحسێک نەکراوە لەوانەیە بۆ ئێمە نۆرمەڵ بێ ستا لە 20 کەمتر بێ ڤیتامین دی عادەتەن لە ڕوتوبیەکەوە بڵێ بە abnormal یا بە شتێکی نائاز ئەڵێن کەمە ڤیتامین دی بەڵام ئەگەر بەحسێک بکرێت لەوانەیە بۆ کورد وانە بێ بۆ کورد لەوانەیە پانزە بێ لەوانەیە دوانزە بێ لەوە تەبعەن ئەوە هەر بڵێ ئیختیراعە بڵێ من ئەیکەم چونکە زۆربەی معقول نییە یعنی یەک و دوان وسیان نییە زۆربەی کە ڤیتامین دی بۆیەتەوە کەمە بەڵام بۆ دروستبوونی ڤیتامین دی بۆ پرسیارەکەی تۆ عادەتەن پێویست ناکات تۆ دانیشی لەبەر خۆرا خۆ بسووتێنی ئەوە چێ ڤیتامین دی دروستەکەی هەر ئەوەی کە تۆ لە ماڵەوە ئەچیتە دەرەوە تا لای سایارەکە بڵێ یەیتەوە ئەوەنە تیشکی خۆرت بەرەکەی بۆی ڤیتامین دروست بێ ینی بۆ بۆ یەکێک کە ئەتیادی وێز مشکلەیەکی نەبێ ڤیتامین دی ئەوەنە کەم نەبێت کە ئەوەنە بەس ینی ڕۆژانە بەڵێ ڤیتامین دی جا ڤیتامین دی خۆر لە تیشکی خۆرەوە نێتوانی لە کۆمەڵی خواردنی تریشەیە ڤیتامین دی سەرچاوی ڤیتامین دی توانی وەریگری کێشەمان نیە بۆنە لە جگەرا هەیە لە گۆشتا هەیە. هیچ کاتێکی دیاریکراو هەیە دکتۆر گرنگ بێ لەو کاتەیا ئەگەر ئەگەر خۆشی باتە بەر خۆر لەو کاتەیا بێ کاتی خۆرهەڵاتنی بەیانی و بەڵێ عادەتەن پێش سەعات دە ئەتوانێ بۆنمونە چونکە لە دە بۆ دوو تیشکە زیان بەخشەکانی خۆر تیشکی خۆر ستونە زیاتر بەڵێ بڵێ بە زیاتر کاریگەرن لەبەرەوە پێشەوە پێش سەعات دە زیاتر عادەن پێنج دەقەیەک خۆی باتە بەر خۆر ئەگەر ئەوەنە ڤیتامین دی کەم بێ و عادەتەن ڤیتامین دی ئێستا بە حەبیشی ئەتوانی بەڵێ ئەگەر ڤیتامین دیەکەی ئەوەنە کەم بێت و کاریگەری کردبێتە سەر جەستەی توانێت پزیشکی تایبەت بە خۆی بە دەرزیش هەر بە دەرزیش هەیە بە وەکو خواردنەوە کوشوب هەیە بەڵێ باشە دکتۆر پێم خۆش بوو پرسیارێکیش لەسەر بەکارهێنانی ئەو ماسکانە بکەم کە خانمان ئەڵبەت پیاوانیش بەڵام زیاتر خانمان لە ماڵەوە بخۆیان دروستیەکەن ترەمە هێلکەیە هەنگوینە لیمۆیە ئیتر زۆر شتی ترە کە تێکەڵەکرێ بەکارهێنانی ئەم ماسکانە هیچ سوودێکی لێ دەبینێت یاخود وا پێویستەکە لە سەنتەرەکان یاخود لە لای پزیشکی پسپۆڕ؟ خۆی باشتر وایە باشتر وایە کە ئەمان لە لای پزیشک بۆ نمونە چونکە ئەمە پزیشک عادەتەن ئیشی خۆیەتی و بەمە هەر شتێک کە ئا بە زانست بۆ هەر شتێک کە پزیشک ئیکا بە چەندها بەحس و لێکۆڵینەوە ڕۆشت و ئینجا ئیختراعەکرێ و ئەتوانێ لە ڕووی بە کلینیکی بە کرداری بۆنە لە کلینیکان بەکاربێ بەڵام من پرسیارێکی بڵێ وەڵامێکی کلاسیکی وەکو دکتۆرێکی کلاسیک نایەمەوە من وەڵامێکی ترت ئێمەوە ئێمە تا ئێستا تا ئێستا هیچ research ێک یا بەحسێک نییە لاوەی کە دەرمانی گیایی ئەو ماسکانە خراپ بێ یا زیانەکەی چەند بێ بۆ نمونە یا بۆ نمونە چەنێ بەکار بێ چەنێ بەکار نەیە لەوە ئەچێ سوودیشی هەبێ بیزەبت لەوانەیە سوودی هەبێ بەڵام ئێمە وەکو پزیشک ئەو زانیاریەمان لەسەر نییە سەبۆنە من حەبێک ئەنووسین بۆ نەخۆشێک ئەزانین بۆ نمونە زیانە لاوەکیەکانی چی ئەم حەبە لەگەڵ چ خواراکێک نابێ بخورێ لەگەڵ چ دەرمانێکی تەفاعولەکە یا ئەبێ هەفتەکە چەندێک بخورێ یا ئەبێ چەندێک نەخورێ یا کرێمێک ئەنووسین بۆن ئەتوانین بۆ پێستەکە چەورە وشکە یا مامناوەندە یا سپیە یا ئەسمەرە چۆن بەکاربێ یا ڕێژەکەی چەند بێ یا ئەم جۆرە بۆ لە هەر مەڵحەمێک چەندین جۆری هەیە چ جۆرێکیان بۆ ئەمە باشە بەڵام لەم ماسکانە یا لەم بڵێ مەوادی کوردەواریانە عادەتەن ئەوە بەحس و research ی لەسەر نەکراوە ینی نازانی بۆ لەوانەیە باش بێ بەڵام ئایا بە ڕێژەی چەند هەفتەی چەند جار یا مانگی چەند جار هەیە لەوە چێ بتانی ساڵی جارێک بەکاری بێنی یا بۆن ئایا توانی هەموو ڕۆژێکەوە بەکار بێنی یعنی تۆ ئەگەر بەپێی پێستی کەسەکەش دکتۆر سا نەخۆشێک یەتە لای ئێوە بەپێی گرفتەکەی و بەپێی جۆری پێستەکە ئێوە دەرمانەکانی بۆ نووسن دروستە بەڵام ئێمە ماسکێک کە کەسێک تەجروبەی هەیە بۆ خۆی باش بووە ئیتر دای ئەنێ ئەڵێ من ئەوە ئەوم بەکار هێناوە تێکەڵی کەن و بەکاری بێنێ زۆر باشە ئیتر هەمووی بەکاری هێنێتەوانێ ئێ بۆ من باش بووە لەوانەیە بۆ کەسێک تر باش نەبێ دروستە چییە لە تۆ باشتێک هەیە هەموو دوو نەخۆشیەک لێکتری جیاوازە هەموو دوو پێستە وەکو پەنجەمۆر وایە کەس پێستی کەس هی کەس نییە یعنی تۆ ناتوانی بڵێ شمولیکێ بڵێ ئەم ئەم جۆرە ماسکێ ئەم جۆرە کرێمە بۆ هەموو جۆرێکی پێستی چەورە بێ یا بۆ هەموو جۆرێکی پێستی وشکە بێ یا بۆ هەموو سپی پێستێکە بێ یا بۆ هەموو تۆ ئێمە تەنانەت کرێمێکی ژین. ئەو حساباتەی بۆ کەن هەر لە شەریکەوە کە دروست کراوە کاتی خۆی بە چەندین بەحسا ڕۆیشتووە بە چەندین لە ڕۆژنامە و گۆڤارا بڵاو بۆتەوە کە ئەم بۆ پێستە و ئاو ئاوا ئەتوانی بی لەو پێستە لەو پێستە لەو پێستە ناتوانانی یا لەگەڵ ئەو کرێمە ناتوانانی بیەی اینجا تۆ دەرمانی کوردەواری کە کەسەکە خۆی لە ماڵەوە دروستی کردو بۆ خۆی باش بووە باش بووە بەڵام ئەوە ناکاتە ئەوەی کە ئیتر بۆ هەموو پێستێک کە هەمان مشکلی ئەوی هەبێ جیاواز بێ ئێمە هەر بڵێ لە ماڵەشا بۆنە من دوو جۆرم باس کرد بەڵام هەموو شێوە ئەو دوو جۆرەش بۆنە چەندین جۆری هەیە کە بڵێ ئاور دەبێتەوە بۆ نمونە جیاوا بڵێ جۆرەکانی جیاوازە چارەسەرەکەی جیاوازە تۆنێکێ بەکرێمە ڕای ئەبێ بە لیزەر بەکارێ بێ تەخشیری بۆ بکەێت ینی بڵێ شتەکان ئەوەنە سادە نین و پێستی دەموچاویش عادەتەن بڵێ ئێمە باسی ماسکەکەین زۆر حەساسە تۆ یەکەم کشت سەیری دەموچاوەکەی یعنی گوناحە دەموچاوی کەسەکە خۆی بە ماسکێکە یەکێک باش بە تۆ خۆت تاقیکەیتەوە من وەکو ئەیڵێم لە بیدایەتیش احتیمالە باش بێ بەس لەوانەیە بۆ ئەو باش بوو بێ یا بۆ نمونە ئەو کەسە ساڵی جارێک بەکاری بێنێ باش بێ بۆ هەفتەی جارێک بەکاری بێنێ بیکە ینی چۆن زیاتر بەکاری بێنێ لە باتی سوود زیانی بێ بەحسمان نییە نی research ی لەسەر نەکراوە تا ئێمە بتوانین dose ەکەی چەند بێ ینی بۆنە شێوازی بەکارهێنانەکەی چەند بێ ئەستوری و تەنکەکەی چەند بێ ینی دروستە پێستەکە ڕەنگی چۆن بێ یا چی بێ. دەستەکانت خۆش بێت دکتۆر گیان زۆر زۆر سپاس سپاس بۆ تەواوی زانیاری و ڕێنمایەکانت زۆر سپاس بۆ دکتۆر شێرکۆ ئەحمەد وێس کە بەڕێزیان دکتۆران هەیە لە پێست و جوانکاری سپاس بۆی کە لەم بەشی پرۆگرام لەگەڵ ئێمە دامادە بوو سپاس بۆ ئێوەش کە تا ئێستا بینەرمان بوون بۆ هیوای کە توانی بێتمان سوودێکتان پێ بگەێنین کاتێکی خۆش بۆ ئێوە خواتان لەگەڵ.